هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانیارەکەی خۆتان چارە. پێ خۆشحاڵم کە لەم ئەڵقەی تریش لە زنجیرەی بەرنامەکانمانە دەربارەی پشکنینی گشتی ساڵانە لە خزمەتتان ئەبین. پاش ئەوەی کە ئەڵقەی ڕابردوومان تایبەت بوو بە پشکنینی ساڵانە بۆ نەخۆشیەکانی دڵ. ئەم ئەڵقەیەمان تایبەتە بێ بە پشکنین ساڵانە بۆ خوێنبەرەکان کە مەبەستمانە لەم ئەڵقەیە زۆر بە وردی تیشک بخەینە سەر چەند بابەتێک ئەمەی کە لەبەردەستی منە ئێستا بە گرافیکیش بۆ چاتە سەر شاشەکە بریتییە لە باوترین دە هۆکاری مردن لە جیهاندا کە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە لە داتابنکی ئەوان دەرمان هێناوە کە باس لەوە کات کاڵێت لە دنیادا ئێستا بە شێوەی گرافیکیش لە تەنیشتی منەوە دەرەکەوێت کە باوترین دە هۆکاری مردن لە دنیادا بریتین لە یەکەم بریتە لە نەخۆشیەکانی خوێنبەرەکانی دڵ کە خەڵک بە شێوشی گشتی بە جەڵتەی دڵی ناسێ پاشەوە نەخۆشی جەڵتەی دەماخ پاش ئەوە گیرانی درێژخانی بۆرەکانی سی و هەناسە ئینجا نەخۆشیەکانی بەشی خواروی کۆئەندامی هەناسە و ئینجا نەخۆشیەکانی کاتی لەدایک بوون و پاشەوە نەخۆشیەکانی بۆریەکانی هەوا و نەخۆشی سیەکان یاخود با بڵێن شێرپەنجەی سیەکان و پاشەوە نەخۆشی ئەلزەهایمەر یان شیبوونەوەی مێشک یان لەبیرچوونەوە دوای ئەوە نەخۆشیەکانی سکچوون پاشەوە شەکرە و پاشەوە نەخۆشیەکانی گورچیلە. ئەمە دە باوترین هۆکاری مردن لە جیهاندا. ڕێکخراوی تەندروستی جیهانی، تەبعەن ئەمە سەرنجتان بۆ ڕابکێشم هۆکاری شەشەمیان کە بریتییە لە شێرپەنجەی سییەکان، ئەم چارەخوازەی کە ئێستا ئەم تیمە گەورەیە لە نەشتەرکاران و یاریدەدەرەکانیان کاری بۆ کەن، بەداخەوە شێرپەنجەی سی هەیە بۆی کە هەوڵەدەن فریای بکەون. لەم دە هۆکاری مردن لە جیهانە کە ئاماژەی پێدراوە باس لەوە کات کە ئەڵێت لە ساڵی 2019 دا بە نزیکەی لە سەرتاسەری جیهانە 55.4 ملیۆن کەس کۆچی دواییان کردووە. نزیکەی 55 ملیۆن و نیو خەڵک کۆچی دوایان کردووە لە سای 55 زیاتر من نیوە زیاتری ئەمانە یعنی نزیکەی 28 ملیۆنیان بە یەکێک لەم دە هۆکارە کۆچی دواییان کردووە کە لە دووهەمیانە بریتییە لە جەڵتەی دەماخ. دەمانەوێت لەم ئەڵقەیە باسی جەڵتەی دەماخ بکەین، هۆکارەکان چین، خۆکە پارێزەکان چین. با ئەم بابەتە لە هۆکارە مەترسیدارەکان لە درێژکراوەی هۆکارە مەترسیدارەکانی نەخۆشیەکانی دڵە و پەیوەندیدارێکی زۆر ڕاستەوخۆیە بەم نەخۆشیەوەی کە ئەم چارەخوازە هەیەتی کە بریتیە لە شێرپەنجەی سیەکان کە باوترین هۆکار و مەترسی بۆ هەر سێ نەخۆشیەکە بریتیە لە جگەرەکێشان. دەمەوێت لە سەرەتای بەرنامەکە ئاماژە بۆ بەم کە هەندێک بەڕێز هەیە دەڵێن من جگەرە ناکێشم نێرگەلە ئەکێشم ئایا وەک جگەرە مەترسیدارە؟ بەڵێ لە جگەرە مەترسیدارترە و لە کۆتایی بەرنامەکە خوار بێ پێتان ئەڵێم مەترسیەکەی چەندێکە. وەک هەمیشە بۆ زۆرترین زانیاری بە بەرزترین تەکنیک و ئاسانترین شێواز بینەرمان بن پاش کەمێکی تر لەگەڵ پڕۆفیسۆر دکتۆر ئارام بارام دێینەوە خزمەتتان لەگەڵمان بن. لەوانەیە زۆرینەی خەڵک هەست بەو مەترسیانە نەکەن کە بەرەو نەخۆشیەکانی دڵ دەیانبات، بەتایبەت لەو کاتانەی کە هەست بە بوونی مەترسیەکان دەکرێ لە جەستەدا وەک تووشبوون بە بەرزە فشاری خوێن و بەرزبوونەوەی ڕێژەی کۆلسترۆڵ لە خوێندا. بەڵام هەواڵە خۆشەکە ئەوەیە کە دەتوانرێت نەخۆشیە باوەکانی دڵ وەک جەڵدە و نۆرەی دڵ ڕێیان لێبگیرێت، ئەویش لە ڕێگەی پشکنینی بەردەوام بۆ دڵت لەلایەن پزیشکی پسپۆرەوە. ئەگەر تۆ تەمەنت 45 ساڵ و بەرەو سەرە، ئەوا پێویستە پشکنینی ساڵانە بۆ تەندروستی دڵت بکەیت. پشکنینی تەندروستی دڵ کۆمەڵێک پشکنینی تایبەتە کە لەلایەن پزیشکەکەتەوە ئەنجامەدرێت، کە هاوکاریت دەکات لەوەی بزانێت تا چەند لەژێر مەترسی تووشبوون بە نەخۆشییەکانی دڵدایت. پێت دەڵێت کە تا چەند ئەگەری ئەوەت هەیە تووشی جەڵدە و نۆرەی دڵ ببیت لە ماوەی پێنج ساڵی داهاتوودا. نیگەران مەبە لە کاتی ئەم پشکنینانەدا پێویست ناکات لەسەر ئامێری ڕاکردن ڕابکەیت و هیچ جۆرە نەشتەرگەریەکیشی تیا نییە، تەنها 20 دەقیقەی پێچێت. پشکنینی نەخۆشیەکانی دڵ چەند شتێک لەخۆ دەگرێت لەوانە، پشکنینی فشاری خوێن، کۆلسترۆڵ، پشکنینی ڕێژەی شەکر، لەوێ باس لە مێژووی تەندروستی خۆت و خێزانەکەت دەکەیت، باس لە شێواز و ستایلی ژیانت دەکەیت، چی دەخۆیت؟ تا چەند کەسێکی چالاکیت، ئایا جگەرە و خواردنەوە کحولییەکان دەخۆیت، لەسەر شێوازێکی خواردنی تەندروست دەڕۆیت، پزیشکەکەت لە ڕێگەی ئەم زانیاریانەوە دەتوانێت خەمڵاندنێک بۆ تەندروستیت بکات و بزانێت تا چەند لە مەترسیدایت، پێت دەڵێت ئاستی مەترسیەکەت نزمە یان مامناوەندە یان زۆر بەرزە بۆ تووشبوون بە نۆرە و جەڵدەی دڵ لە ماوەی پێنج ساڵی داهاتوودا. پزیشکەکەت پلانێکی کورتخایەن و درێژخایەنیشت بۆ دادەنێت بۆ ئەوەی ئاستی مەترسیەکانی تووشبوونت بە نەخۆشیەکانی دڵ کەم ببێتەوە، وەک ئەوەی کە دەبێت کەسێکی زیاتر چالاک بیت، واز لە جگەرە و خواردنەوە کحولیەکان بهێنیت و سیستمێکی خواردنی تەندروستت هەبێت، لەوانەشە خۆی شێواز و جۆری خواردنی تایبەتت بۆ دابنێت یان دەرمانت بۆ بنووسێت ئەگەر ئاستی مەترسیەکەت بەرز بوو. لە هەر تەمەنێکدا بیت تەندروستی دڵت بپارێزە کە ئەمە گرنگترین کارە بۆ ئەوەی بەدوور بیت لە تووشبوون بە نەخۆشیەکانی دڵ. لە هەنگاوی یەکەمەوە دەست پێ بکە و هەر ئەمڕۆ سەردانی پزیشک بکە بۆ ئەوەی پشکنین بۆ تەندروستی دڵت بکەیت. وەک لە پێشەشی بەرنامەکە بۆمان باس کردن کە جەڵتەی دڵ یەکێکە لەو نەخۆشیانەی کە لە بۆریەکانی خوێندا ڕوو دەدات ئەگەرچی خەڵک بە هەمووی ئەڵێت دەمار بەڵام ئێمە لە زمانی زانستیا دەمار بۆ هەستەکان بەکارهێنین و بۆری بۆ ئەوانە بەکارهێنین کە خوێنەبات و خوێنەهێنێت جەڵتەی دەماغ دووەم هۆکاری مردنە لە دنیادا و لە درێژەی زنجیرە بەرنامەکانمان دەربارەی پشکنینی گشتی دەمانەوێت باس لە پشکنین بکەین بۆ جەڵتەی دەماخ و بۆ بۆریەکانی خوێن. سێ پسپۆڕی هەیە کە هەرسێکیان بەیەکەوە پەیوەندیدارن، دڵ، سنگ، بۆریەکانی خوێن، کە لە تاڵێک مووی سەرەوە هەتاوەکو نینۆکێکی پێ پەیوەی پابەند و پەیوەستە. میوانەکەمان بە خۆشحاڵێکی زۆرەوە پرۆفیسۆر دکتۆر ئارام بارامە کە یەکەم پرۆفیسۆرە لەسەر ئاستی عێراق لە بوارەکەی خۆی و یەکێکە لەوانەی کە جێدەستی لە پێگەیاندنی خوێندکار و پزیشکە دیارە و لە ڕووی خۆی باش نیە زۆر وەسف بکەین چونکە لە نەبوونی خۆیان باشتر وەسفی بکەین. سپاس دکتۆر. سپاس بۆ جەنابت، سپاس بۆ بەڕێزتان. ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی پێ ئەدات کە لە پێشەشی بەرنامەکە بۆ بینەرەکان ڕوونم کردەوە لە سەری سەرەوە جەڵتەی دڵە، دوای ئەوە جەڵتەی دەماخە، دوای ئەوە ئەوەیە کە ئێوە پێڵێن COPD، گیرانی درێژخایەنی بۆریەکانی سی و هەناسە. تا ڕادەیەک هەرسێکیان پەیوەندیدارە بە جەنابتەوە. بەڵێ تا ڕادەیەک. بەڵام ئەمەوێت زیاتر ئێمە لەگەڵ جەنابتا لەسەر بۆریەکانی خوێن بدوێین، چونکە ئەوەیە دواجار جەڵتەی دەماخ دروست دەکا. بالضبط. ئەڵقەی پێشوو کە باسی جەڵتەی دڵ بوو، میوانەکەمان باسی لەوە کرد کە ئەستوورترین بۆری لەناو دڵی مرۆڤ یان لەسەر دڵی مرۆڤ کە ئەوەی کە ئەیباتەوە دوای جەڵتەکە دروست دەکا چوار ملیمەترە، کەمترە لە نیو سانتیمەتر. زۆریش بەڵێ. لە ناو سەرا ئەم قسەیە چۆنە؟ ئەگەر باسی کەی هۆکاری جەڵتە بە شێوەیەکی گشتی باشترە پێم باشە ڕوونکردنەوەیەک بین لەوە پێشەوەی کە بڕۆینەوە یەکسەر بەسەر چاو ئەچینە سەر هۆکارەکان ینی ئەگەر باسی تیرەی بۆری خوێنبەرەکە بکەی تیرەی بۆری خوێنبەرەکە لە ناو مێشکی یەکێکی کامڵ کە عمری لە سەروو با بڵێن هەژدەوە بێ زۆر قەڵەو نەبێ ستاندەر بە با بڵێن کێشی و باڵای و قەڵەوی هیچی ناگاتە پێنج ملیمەتر شەش ملیمەتر لە حەوت ملیمەتر لەوەنە زیاتر یانی بەس چەند بۆریەکی خوێنبەرە یەک دانە نییە مەسەلەن لە پشتی بەشی پێشەوەی مێشک دوو خوێنبەرە لە لای ڕاست و لە لای چەپ لە بەشی ناوەڕاستدا دوو خوێنبەرە لە بەشی پشتەوە بە هەمان شێوە دوو خوێنبەرە جیابنەوە لەبەرەوە ینی چەند شوێنێکە بەس هیچیان ناگەنە پێنج ملیمەتر شەش ملیمەتر بەپێی کێش و بەرزی و باڵا و جێندەری ئەو مرۆڤە. بەڵام بە شێوەیەکی گشتی وەکو باست کرد پێنج ملیمەتر یانی ئێستا ئەگەر ئەم جێڵەی کە دامان ناوە لێرەیە یانی ئەستوورترین بۆری ناگاتە ئەمە. ناگاتەوە نەخێر. ناگاتەوە. نا ناگاتەوە. ناگاتەوە. کەمترە لەوە. باشە ئەم بۆرییە دواجار کە ئەگیرێ یان کە ئەتەقێ جەڵتەی دەماغ ئیتر ئەم دروست بۆرییە دەکا؟ بەڵێ بە پێی هۆکاری جیاواز جیاواز یا تەسکە بێتەوە و ئەگیرێ یاخود کڵۆیەکی بۆیە لە شوێنیشەوە ئەیگرێ یاخود گەورە ئەبێ با بڵێن گەورە ئەبێ و تەنکە بێتەوە هەڵاوسێ و تەقێ کە تەقێ بۆ بە نەزیف ئەبێ بەو شتانەی کە لەناو خەڵکا باوە بە جەڵتەی مێشک و نەزیفی مێشک. لە بابەتی نەخۆشیەکانی ترا کە لەم زنجیرە بەرنامەیە باسمان کرد دەربارەی پشکنینی گشتی، پشکنینی گشتی بۆ خوێن کە ئەکرێت تەماشای بڕی خەستی خوێنەوەی کە پێڵێن CBC پێکهاتەکانی خوێن ئەکرێت تەماشای چەوری خوێن ئەکرێت فەحسێکی شەکرەی سێ مانگی ئەکرێت نەخۆشیەکی وەکو شەکرە خەڵک تا ڕادەیەک باوە و شارەزایە لەگەڵیا کە ئاڵێ میزکردنی زۆر لە کاتی شەوانە ئاو خواردنەوەی زۆر تینوبوونی زۆر یەکێکە لە نیشانە سەرەتایەکانی شەکرە جگە لەوەی کە قەڵەوی بۆ خۆی هۆکارێکی مەترسیدارە بۆ تووشبوون بە نەخۆشی شەکرە بەڵام لە نەخۆشی وەکو دڵە ئەڵێ ئەگەر کەسێک بە قادرمە سەرکەوتە سەرەوە کە جەنابت زۆر لە من باشتر ئەزانی چونکە پرۆفیسۆری بوارەکەی خۆتیت یان بە هەورازێکا سەرکەوت هەستی کرد بە ئازار لە سنگیا ئەوە یەکەم نیشانەیە کە بێ دکتۆری دڵ ببینێ یان دکتۆری سنگ و دڵ و بۆریەکانی خوێن ببینێ بۆی کە دڵنیا بێ لەوەی کە دڵی سەلامەتە یان نەخۆشە. جەڵتەی دەماخ یان دروستبوونی کێشە لە دەماخا. دەرئەکەوێ پێشتر لە نیشانەیەکی ئاوا هەیە؟ بەڵێ خۆی بۆ هەموو نەخۆشیێک مەسەن ئێمەڵین ئەو گروپانی کە زیاتر توژە بن تۆ لێەوە دەست پێ بکەی مەسەن ئەگەر مرۆڤێک زۆر قەڵەو بێ مەسەن شەکرەی هەبێ وەکو جەناب ئاماژە پێیا زەختی هەبێ نەخۆشی دڵی هەبێ ئەمانە زیاتر با بڵێن معڕەزن کە تووشی نەخۆشی با بڵێن تەسکبوونەوەی بۆری خوێنبەری مێشک بن و لە کۆتایی ئەگەر ئەنجامەکەی چارەسەر نەکرێت بێ بە جەڵتە. ئەمانە زیاترن یانی ئەو جۆرە مرۆڤانەی ئەم هۆکارانە هەیە مەی خواردنەوەی زۆر جگەرە کێشانی زۆر بوونی جەنجاڵی زۆر لە کاتی ڕۆژانە ئیشکردن و هاتوچۆ ئەمانە ئەمە زیاتر دەرەکەوێت بەڵام ئەمە کێ بچێ فەحسکە ئەم گروپە ئەبێ بچێ فەحسکە لە دوای تەمەنی 50 ساڵ باش پێش پێش گروپەکە پێش گروپەکە هیچ نیشانەیەک هەیە کە ئێمە سەر نیشانەکە عەرزی جەنابت کەم نیشانەکان مەسەلەن هەیە هەندێک کەس هەیە لە پڕا مەسەلەن چاوێکی لێڵە بێ وەکو پەردەیەک لەسەر چاویە دەدەوە مەسەلەن ئەمڕۆ وای لێهاتووە بەین لە هەڵساوە ئەگەر ئەمە گوێی پێ بات مەسەلەن ئەمە نیشانەیەکی ئاگادارکردنەوەیە کە لە شوێنێکە بۆریەکی خوێنی دەماری مێشکت بۆری خوێنبەری تەسک بۆتەوە ئەبێ بچێ بە دوایە. باشە یانی ئێستا کە ئێمە ئاوا کە سەیر ئەکەین ئەگەر یەکێ لە برادەرەکان ئەو کامێرای عامەکە تۆزە blur مان بکا بۆی کە بینەر تێبگا یانی ئەوەی کە ئێستا ئاوا ڕوونە وێنەکە ئەگەر لە پڕا لێڵە ئەم تەڵخەیەکی تیا ئەو دروست بوو تەڵخیە ئەوە مەسەن بەشێکە وەکو نیشانەیەکە بۆ ئەگەری ڕوودانی جەڵتە خاستەن لەو تەمەنەی سەروو 50 ساڵ و شەکرەی هەیە و زەختی هەیە یا چەوری هەیە لەبەرئەوە ئەمە ساوە یەکێکە لە نیشانە ئاگادارکەرەوەکان. ئەم ئەم تەڵخە دوایی ئەگەڕێتەوە بۆ ڕوون بوون؟ هەندێک کەس ئەگەڕێتەوە هەندێک کەس ناگەڕێتەوە ئەکەوێتە سەر ئەو شوێنەی کە گیرا ئەو شوێنەی کە زەرەری هێناوە. بەڵام ئەگەر تەڵخێکت بینی لە چاوتا بەیانیەک هەڵسای لە خەو نیشانەی ئەوەیە باشترە کە نیشانێکی پرسیار بۆ مێشک نیشانێکی هەیە. پرسیار یا ئەچیتە لای دکتۆری چاو پسپۆڕی چاو کە ئەویش پێ دەڵێ گەر کێشەکە لە چاوە خۆی هەبێ پێ دەڵێ گەر کێشەکە نەبێ ئەچێتەوە لای دکتۆری پسپۆڕی مێشک و دەمارەکان و سەرەنجام ئەچێتەوە ئەگەر مەسەلەن کێشەیەک لە بۆری خوێنەکەیا هەبێ دەستنیشان ئەکرێ و بچێتەوە لای پسپۆڕی با بڵێین نەشتەرگەری بۆری خوێن و ئەو بابەتانە. بەڵێ. ئەمە وەکو نیشان مەسەن هەندێک کەس هەیە لە پڕا ئەڵێ مەسەن دوێنێ لە بازار بەڕێوە ڕۆشتوم لە پڕا دەستێک و قاچێکم لێ ئیش کەوتووە ماوەی چارەکێ 20 دقە سەعاتێ وا ماومەتەوە چوار سەعات وا ماومەتەوە لە پڕا چابوومەتەوە. بەڵێ. ئەمەش جەڵتەی کاتی پێ ئەڵێن هەر بەهۆی ئەوەی لە پڕ لە پڕا هۆکارێکە هەر هەمان شدە و بۆری خوێنە تەسک بەتەوە کڵۆیەکی دروست کردووە کڵۆکە لە پڕا خۆی تواوەتەوە نەماوە ئەو بەشەی مێشک خوێنەکەی بۆ ڕۆشتۆتەوە کە کۆنترۆڵی ئەو جۆرە ئیشەی کردووە مثلا ئەوەش ئاگادارکردنەوەیە کە زۆر زەرورە ئەوە بڕۆ بۆ لای پسپۆڕ بۆ ئەو کە دەستنیشانی شوێنی تەسک بوونەوەکان بکرێ هەندێک کەسیش هەیە نەوەڵا ئێستا تووشی جەڵتا بێ و لە پڕا دەست و قاچی لە ئیشەکەوێ و هەندێک هەیە باشە ئاگای لە خۆیەتی قساکە کە هێن هەندێکی هەر لە کۆمایە یان ئەچێتە ئەبورێتەوە ئەبورێتەوە تەواوی تر یانی ئەمانە بەپێی جیاوازی لە یەکێکەوە بۆ یەکی کە هەر یەکە لەمانە لەوانەیە نیشانەیەکی ئاگادارکەرەوە بێ بۆ بوونی تەسکبوونەوە لە بۆری خوێنەکە. لەبەرئەوەی کە مێشک پەیوەندیدارە بە سەرجەم زیندەجالاکییەکانی لەشی مرۆڤەوە. یەکێک لە گرنگترین کارەکانی مێشک بریتییە لە بیرکردنەوە و توانای هزری. ئەگەر کەسێک لەناکاو بەیانی هەڵسا لە خەو تووشی لەبیرچوونەوە بوو. ئەوەش بۆ یەکێکە لەو شتانە. ئەکرێت ئەوەش نیشانەیەک بێت؟ بەڵێ نیشانەی ئەوانە چۆنە لەناو مێشکە مەسەلەن هەر بەشێک وەک جەنابت شارەزای هەر بەشێک ئیشێکی تایبەتی خۆیەکە ئەم بەشانە بۆری خوێنبەر و خوێنهێنری خۆیان هەیە وەکو شەبەکەیەک وایە یانی خۆت زانی مێشک یەکێکە لەوانەی کە زۆر زۆر خوێنی بۆ ئەچێت بەرز لە سا با بڵێم شەستی ئەو بەشە خوێنەی کە لە دڵ دێتە دەرەوە یەکەم جار ڕا بۆ ئەوێ چونکە خۆت دەزانی میتابۆڵیزمی زۆر زۆرە ئەجا ئەو شوێنە مولولەی بچوک بچوکی تیایە کە ئەڵین بۆ پێنج ملیمەتر لەو بۆری خوێنە لێو ئەگاتە خوار ملیمەترەوە لە خوار ملیمەترەوە. یەعنی دکتۆر ئەگاتە ئەوەی کە مەسەلەن ئێستا گەر من ئەمە لابەرم تاڵێ قژ. لەوە بچوکتریشی تیایە. لە تاڵە قژ بچوکتریش هەیە؟ بزەبت ئەچێتە ئەو شوێنانەوە کە هەستیاریان هەیە مەسەلەن ئەو شوێنانەی کە کۆنترۆڵی بیرکردنەوە ئەکەن کۆنترۆڵی قسە ئەکەن کۆنترۆڵی زیندە ڕۆژانەکان ئەکەن ئەمانە زۆر باریکن. ئەگەر گیرانێک کڵۆیەک دروست بێت لەوەیە ئەوە مەحاڵە چارەسەرکردنی لەبەرەوە ئەبێ ئەو گروپانی کە ئەم جۆرە نەخۆشیانیان هەیە ئەو جۆرە شتانیان تیا زووتر چارەسەر بکرێت چون ئەم شتانە هەر ڕوئەیە. بەڵێ کەواتە ئەوەی کە تێگەیشتین لێڵبوونێکی لەناکاوی چاو ئەگەر دکتۆری چاو بڵێ هۆکارەکە چاو نییە وەستانێکی لەناکاوی دەست و قاچ و پەلەکان لێویشی تیا بێت یا هەر دەست و لێوی قاچ تیا بێ بەڵێ جاری وایە مەسەن نەخۆشەکە ئەڵێ جاری وایە ئەڵێ بەس ئەڵێ لیکم بۆ ڕاناگیرێ. ئالیکی بۆ ڕاناگیرێ ئەویش ئەکرێ نیشانەیەکی سەرەتایی ئەکرێ نیشانەیەکی سەرەتایی بێ بۆ بۆ جەڵتەی بۆ جەڵتەی مێشک جەڵتەی مێشک باشە جگە لەوەی کە باست کرد جەنابیشت فەرمووت مەسەلەی لەبیرچوونەوە بە هەمان شێوە لەبیرچوونەوە هەموو جۆرەکانی گۆڕانی با بڵێین گۆڕانی کردارەکانی ڕۆژانە مەسەن شتی بیرەچێتەوە ماڵی خۆیان ناناسێتەوە پێشتر لە بیرکاریە زۆر ڕاز زۆر باش بوو ئێستا باش نییە مەسەلەن پێشتر توانیوێتی هەندێ شتی کۆنی بیرە ئێستا بیری نەمایە بە عەکسەوە تازەی بیرە کۆنی بیر نییە کۆنی بیرە تازەی بیر نییە ئەوانە هەمووی هۆکارن بۆ کەمبوونەوەی جوڵەی خوێن لە ناو مێشکە ئیتر هۆکارەکان جیان. یانی هەر هەر گۆڕانکارییەکی. شیتەڵ نەکراوی لەناکاو ئەکرێ نیشانەیەک بێ بۆ جەڵتەی دەماخ وەکو فەرمووشت هەنێ جا هیچ ڕوونایەت و کابرا بە جەڵتەوە باشە ئەوەی کە هیچ ڕوونات و کابرا بە جەڵتەوە نەیخەینە لایەکەوە کەمێکی تر لە خزمەت عەرزیەکەم بەڵام پێش ئەوە بۆ نمونە نەخۆشی وەکو جەڵتەی دڵە کە لە پێش ئەوە باوترین هۆکاری مردنە لە دنیاە بە شێوەیەکی گشتی ئەوترێ لە خوار چل ساڵەوە جەڵتەی دڵ کەمە بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی ئەوەی کە باوە بەڵام ئەکرێ ژمارەکان گۆڕانکاریان بەسەرا بێ بۆ نمونە جاران ئەوترا لە مەسلەی colorectal cancer شێرپەنجەی کۆڵۆن و ڕێکەیە لە خوار چل ساڵەوە یان نابینێ یان زۆر دەگمەن ئەبینرێ. ئێستا وا نییە. ئێستا گۆڕاوە، ژمارەکان گۆڕاوە. ئێستا لە خوار و 30 ساڵیشەوە ئەبینرێت. بالضبط ئەوە پرسیارەکەی من. جا بە نیسبەت جەڵتەی دەماخەوە یان جەڵتەی مێشکەوە جاران هەر وا بوو یان تەمەنێکمان هەیە کە لەو تەمەنەوە زیاتری بینین یان ئەوەی کە من بیستومە نازانم تا چەند ڕاستە لە ڕووی زانستیەوە ئەڵێت جەڵتەی مێشک تەمەن نازانێ. جەڵدە ئەگەر بێین پێناسەیەکی بکەین مەسەن لە پڕا تێکچوونی کردارەکانی مێشکە بە چی ڕۆیە بە دوو هۆکاری سەرەکی یاخود بوونی نەزیف لە ناو مێشکە یاخود گیرانی بۆریەکی خوێنبەر لە ناو مێشکە ئەمە دوو هۆکاری سەرەکیە جگە ئەو باز ناکەین ئەو شوانی کە بەهۆی پێکدانی سەر و ئازاردان و ئەم شتانەوە باسی نەخۆشیەکە خۆیەکەین. لە سەتا هەشتای ئەوانەی کە تووشی جەڵتە ئەبن جۆرێک لە تەسک بوونەوە هەیە و زۆربەی ئەوانە خوێنبەرەکە گیراوە کەمتری ئەو هۆکارەیە کە لە ناو مێشکا تووشی نەزیف ئەبێ یانی نسبەکە کەمترە ئەمەی کە خوێنبەرەکە ئەگیرێ ئەوە زیاترە جا وەکو باسمان کرد لە بیدایەتەوە ئەوانەی کە ئەو گروپانەی کە تووشی ئەوانە ئەبن ئەوانەن کە ئەو جۆرە نەخۆشیانەیان هەیە. دکتۆر ئەوەی گیرانی بۆریە خوێنەکان یا تەسک بوونەوە یان تەسک بوونەوەی. هەروەکو جەڵتەی دڵ و ئەوەی کە بە چەوری ئەگیرێت. بەڵێ هەر هەمان شتە. هەمان شتە. بۆیە ئەگەر سەیرکەی باسی ئەو شتانە ئەو هۆکارە ناکەین کە زەرەر ئەگەیەنێ بۆ هەمان شتە. چەوری خواردنە، جگەرە کێشانە. بەڵام لەمەی بۆری خوێنی مێشکە و بۆری خوێنبەری مێشک ئەوەی کە فەرقەکە لەوەیا هەیە تەنها ئەوەیە تۆزێک با بڵێین عومر دەوری هەیە مەسەلەن زۆربەی کات مەسەلەی ئەم تەسکبوونەی بۆری خوێنە لە دوای 55 شەستەوەیە زۆر بە قورسی ئەیبینی لە خوار چل و ئەوانەیە ببینی ئەیبینین نەمن نەبووە بەڵام ئەوە هۆکاری تری هەیە هەندێ جۆری نەخۆشی هەیە لە بۆری خوێنا خۆی ڕۆیا دوا هەستەکا بۆری خوێنەکە یا بگیرێ یا دووتوێ ببێ ئەوانە کێشەی ترن کێشەی با بڵێین کەمی خەڵکن بە زۆربەی خەڵکەکە کە تووشی ئەبێ لە سەروو 55 و شەستەوە ئیتر لە تەمەنی دوای ئەوە بەهۆی تەسکبوونەوەی لە بۆری خوێنەکەیە بەهۆی نیشتنی چەوری لە ناوپۆشی بۆری خوێنەکەیە. نیشتنی چەوری لە ناوپۆشی بۆری خوێنەکە کە تەسکەکان لە خوێنبەرەکان ئەوەی کە ئاماژەت پێدا بەرزە فشاری خوێن جۆری دووەمی شەکرە بەڕاست لە شەکرە جۆری دووەم یان جۆری یەکەم زیاتر هۆکاری زیاتر جۆری دووەم چونکە جۆری یەکەم زیاتر لە تەمەنی مناڵ مناڵیە زۆربەی کات جەڵدە تۆزێک کەمترە لەوانەیە کەمترە لەوانەیە جگەرە کێشان جگەرە کێشانی زۆر دکتۆر جگەرە کێشانی زۆر ئەمە ئەو بابەتە ینی ئەلێرە تۆزێک هەڵوێستەیە بکەین لەم لاو لەولا ئەبیستم ئەڵێن هەندێک هەیە ئەڵێن گوایە لە هەندێک لە سەرچاوە پزیشکیەکانی ئێوەیە ئاماژە بۆ دراوە ئەڵێن دوو تا سێ جگەرە لە ڕۆژێکا سەلامەتە بەڵام ئەگەر بێ بە دە و پانزە و 20 ئینجا مەترسی نەخۆشی جەڵتەی دڵ و دەماغ زیاد دەکا. جەنابت پڕۆفیسۆریت و ئاگاداریشم زۆر update ی لە بوارەکەی خۆتە ئەم قسەیە تا چەند ڕاستە؟ ئەم قسەیە ڕاستیەکەی چۆنە مەسەلەن زۆربەی خەڵک ئەڵێ دکتۆر من لە مناسەباتێکی خۆشیە جگەرەیەک ئەکێشم یا لە مناگرە یا دوو شۆڕە هەفتەی جگەرە دوو جگەرە ئەمە لە ڕاستیە ئەگەر تۆ بێی پێناسەی جگەرەکێش لە ڕێکخراوی جیهانی تەندروستیەوە وەریگری هەر کەسێک لە هەفتەیەکە دوو جگەرەشی کێشا بە جگەرە کێش حسابە بەڵام بە جگەرە کێش حسابی ئەمانە بەڵام ترسناکیەکەی چەندە گەر یەکێک مەسەن لە ڕۆژێکا پاکەتی پێشەیە یەکێک لە مانگێکا جگەرە پێشێ یەک پاکەت جگەرە پێشێ کە پاکەتێکە پێناسەیەکی 20 جگەرەیە بە دڵنیایی ئەوەی کە لە مانگێکە پاکەتێک جگەرە ئەکێشێ ینی ڕۆژی دوو جگەرە ئەکێشێ ڕسکەکەی کەمترە مەترسی توشبوونی بە نەخۆشەکان کەمترە وەکو ئەوی تر بەڵام هەر هەیە هەر هەیە بەڵام هەر هەیە. هەندێک هەیە ئەڵێن گوایە ئەو نیکۆتینی کە لە جگەرەوە وەرێگری کە کێشیت ڕۆژانە بڕێکی کەم پێویستە لە لەشتا ڕاستە ئەو قسەیە؟ وەرگرمان هەیە وەرگرمان هەیە لە مێشک و لە هەندێک شوێنی تر هەمانە ئەمانە ئیشی تریان هەیە مادام ئیشی تریان هەیە مەسەن ئەگەر فێر بکرێن کە نۆکۆتینەکە وەرگیرە مەسەن نیکۆتینەکە لە خوێنە هەبوو ئەبێ ڕۆژانە تێر بکرێن ئەو ئەو وەرگرانە بەڵام کە فێر نەکرابوون نەخێر پێویست نییە. کەواتە هیچ زەڕورەتێکی نییە وەکو ئاو نییە بڵێ ئاو هەرە بە بیخۆی تۆ بۆ زیندە چالاکی لەشت زەڕورە. نەخێر. باشە دووبارە لەسەر جگەرە کێشان چونکە زۆر ئێوە ئاماژە بۆ دەن کە هۆکارێکی زۆر مەترسیدارە. بۆ هەموو زۆربەی نەخۆشیەکانی بۆری خوێنبەر و خوێنهێنەر و نەخۆشیەکانی سی بە با بڵێین هۆکاری توشبوون بە هەموو نەخۆشیەکان بە ڕەقەم یەک دایەنین ئێمە ژمارە یەک. جگەرەی ئەستوورمان هەیە جگەرەی باریکمان هەیە. بەڵێ. یەکێک لە هاوڕێ پزیشکەکانتان ئەگەر من بە دروستی تێگەیشتبێتم وتی لە مەسەلەی جگەرەی ئەستوور و باریکە تەنها بڕی نیکۆتینەکە فەرقی هەیە و تەنها ئەوەیە کە. ئەو وای ئاماژە پێدا کە تەنها خۆت وا قەناعەت پێکەی کە زەرەری باریکەکە کەمترە لە ئەستوورەکە. ئەیگینا زەرەری باریکەکە لە ئەستوورەکە زیاتر نەبێ، بەقەر ئەستوورەکەیە. بە دڵنیاییەوە مەسەلەی حەجمی جگەرەکە باریکی و تەندروستی و درێژی و کورتی هەمووی هەمووی ئەکەوێتە سەر جۆری ئەو تووتنەی کە تیایەتی. ئێستا ئەگەر بە من بڵێی ئەو جۆرە تووتنەی کە کۆن بەکارەهات هەر تووتنەکە بوو ئەیان پێچایەوە لە کاکەزێکەوە ئەیان کێشا ئەوە زەرەری کەمترە وەک لەمەی کە ئێستا هەیە. ئەمەی کە ئێستا هەیە خۆ هەر بە تەنیا تووتن نییە شتی تێکەڵ ئەکرێ بۆی مەسەن باشتر بسووتێ زووتر بێ دووکەڵەکەی زیاتر بێ ئەمانەی کە لە لە پیشەسازی جگەرەکانا هەیە یانی تەنها نیکۆتینەکە نییە بەڵێ. ئەو مادانەش کە زیاد ئەکرێ بۆ ئەو تووتنە کە بۆی بە شێوەی کە ئێستا هەیە خەڵک ئەڵێ مەوا ئەسووتێ و مەوا تامی خۆشە و مەوایە ئەوانەش بەشی خۆی زەرەری هەیە بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتی باسی بکەی کەمیەتی ئەو تووتنە کە هەڵیەمژی لەگەڵ کەمیەتی ئەو تارەی کە تیایەتی ئەو نیکۆتینی کە تیایەتی ئەوە زیاتر زەرەکەی ژن نەک بە حەجمەکە. پەیوەندی بەوە نیە باریکە یان ئەستوورە. لە مەسەلەی ئەلکهولە، ئەلکهول ئەوەی کە من بە زمانی ئینگلیزی خوێندمەوە هەمیشە ئەسە بۆ بۆ جگەرە ئەڵێ جگەرە مەکێشە، ئەڵێ هیچ جۆرێکی تووتن بەکار مەهێنە، Don't use any form of tobacco. بەڵام لە مەسەلەی ئەلکهولە ئەڵێ زیادەڕەوی مەکە لە بەکارهێنانی ئەلکهولە. ئەگەرچی مەسەلەی ئەلکهول لە بابەتە ئاینیەکانە لەگانەوەی خۆی هەیە، من و تۆ هەردووکمان پزیشکین و ئیشمان بە بابەتی ئاینی نیە و کە خەڵکی خۆی هەیە توانی قسەی لەسەر بکا، بەڵام لە ڕووی زانستی تەندروستی ئەوەی کە لە کتێبەکانە ئێوە لەبەردەستانە ئەلکهول بڕی سەلامەتی هەیە؟ پرسیارەکە زۆر بە ڕێکی بڵێم نەخێر نیەتی نیەتی شتی وا نییە ئەزانین چۆنە ئەمە خۆی هەمووی ئێمە ئێمە عیلمی پزیشکی لەسەر جێ بینانە لەسەر تۆژینەوە مەسەلەن تۆ بۆ مازەکەی توێژینەوەیەک کراوە لە فڵان وڵات نووسویەتی ئەگەر ڕۆژێک مەسەلەن نیو پیاڵە نیو پیاڵە شەراب خۆی تۆ لەوانەیە بۆ دڵ باش بێ ڕۆژی نیو پیاڵە یا مەسەلەن لە دوو سێ ڕۆژا نیو پیاڵە ئەمە ئەم ئەو توێژینەوەی کردووە واڵێ بەس بەڵام منیش دە توێژینەوەت بۆێنم ئەڵێ ئەوە غەڵەتە. باش ئێوەی کە پێڵن guideline ڕێبەری کارکردن guideline تیا نیە ئەوە تیا نیە؟ guideline ەکە ئەوەیە کە ئەڵێن ئەلکهول خراپە تەواو. تەواو. ئەلکهول باش نییە ئیتر ئەمە شتێک نییە ینی مەسەلەن ئیجتیهادی شخصی تیانی ئەلکهول خراپە بە کەمیەتی زۆر بە کەمیەتی کەم هەر خراپە ئیتر توێژینەوەکانە تۆژەکەی خۆت سربەستی مثلەن ئەڵێ ئەم توێژینەوە هێنم وایە ئەم توێژینەوە هەیە بەڵام بە شێوەیەکی گشتی با بڵێین لە دنیایە society ەک بێنی society cardiologist ەکان society cardiac surgeon ەکان society respiratory ەکان ئەمانەی کە کۆمەڵە پزیشکەکانی پەیوەندیدار بە پەیوەندیدار بە نەخۆشی دڵ و بە نەخۆشی بۆری هەناسە و نەخۆشیەکانی مەسەلەن gland ەکان ڕژێنەکان هیچ یەکێک لەوانە ناڵێ ئەلە ڕومەسن ڕۆژی پێ سیسی شەراب خۆرەوە باشە شتی وا باوەڕ ناکەم هەبێ لە هیچ کوێک نییە باشە ئێستا مێینەوە سەر بابەتەکە لە ئەوەڵەوە ئەو بەڕێزانەی کە پتر هۆکاری مەترسیداریان هەیە بۆ تووشبوون بە جەڵتەی دەماغ باسمان کرد جۆری دووەمی شەکرە بەرزە فشاری خوێن جگەرە کێشەکان قەڵەوی قەڵەوی ئەوانی کە زیادە ڕێەکەن لە خواردنەوەی ئەلکهول ئەلکهولەکانە باشە تەمەنیش ئەتوانین لە تەمەنیش کە تەمەن لە سەروو 55 و 60 ساڵ ئەمیش بێمە سەر ئەو بابەتە فەحسی شەکرەی سێ مانگیە فەحسێک ئەکەیت و پێ دەڵێ شەکرەکەت چۆنە لە چ ئاستێکایە بۆ جەڵتەی دڵ بەرزە فشاری خوێن ئەگرن ئەڵقەی پێشوو باسمان کرد ئەگەر هیچی تیا نەبوو کە جەنابت زۆر لە من باشتر ئەزانیت وازی لێن ئەگەر نا دوای تر مەسەلەی treadmill هەیە و ECG هەیە و تا تەخطیط و کۆتایی ئیکۆ و treadmill و ئەم بەزمانە هەیە بەڵێ. لە ئیشی ئێوەیە هەڵبەت کە ئەڵێم ئیشی ئێوە ئەزانم جەنابت پسپۆڕەکە دڵ و سنگ و بۆریەکانی خوێنە بەڵام پەیوەندیدار بە مێشکەوە چی هەیە؟ پەیوەندار بە مێشکەوە یان بۆ ئەوەی بڵێین ساڵانە یان مانگانە یان هەر چۆنێک بیکەی لە هیچ تەمەنێکەوە پێویستە کات لە دوای ساڵ 50 ساڵەوە هەندێک کردار هەیە مەسەن هەندێ بکوڵی screening ینی بۆی بگەڕی بە دوایە بگەڕی هەندێک لەو شتانە یەکێک لەوانەیە کە بۆی گەڕێ مەسەلەن تەسک بوونەوەی لە بۆری خوێنە بۆچی ئەوە بێ بۆی بگەڕێ بە جیهازی سۆنەر مەسەلەن پسپۆر هەیە لەوەیە مەسەلەن سەیری ئەوە کات و بەسان percent ی یا ڕێژەی تەسک بوونەوەکە دیاریەکە مەسەلەن سۆنەر هەیە بۆ دەماری ناو سک سۆنەر هەیە بۆ دەماری قاچ ئەمانە پێ دەڵێ مەسەلەن ئایا گەورەبوون هەیە ئایا تەسکبوونەوە هەیە ئەگەر لە ڕێژەیەکی کەما بێ لەوانەیە تەنها بە چارەسەری دەوا و دەرمان حەل ببێ نەگاتە مەسەلەی قەستەڕە و شەبەکە و باڵۆن و عەمەلیات. جەنابی دکتۆر ئەوەی کە باست کرد سۆنەرتان هەیە بۆ بۆریەکانی خوێن لەملا هەیە بۆ سک هەیە بۆ قاچ بەکارەهێنرێ ئەمەی کە لەبەردەستت دانراوە ئەزام ئامێری سۆنەرە بۆ کامیان بەکارەهێنرێ؟ لە ڕاستیا ئەمە ئامێرێکی بچووکراوەیە هەر بۆ نیشاندان پیشانمان ئەمە بەس بۆ کاتی عەمەلیات ئێمە بەکارێنین بۆ دۆزینەوەی بۆری خوێنبەر و خوێنهێنەر و هەندێک کردار کە یەکین لە ناو بۆری خوێنەکانە ئەمە زیاتر مەسەلەن کی ئەم جۆرە سۆنەری کە بۆ مەسەلەن تەسک بوونەوەی بۆری خوێنبەری ناوسک و قاچ و دەست و پەلەکان ئاکرێ زیاتر پسپۆڕی تیشک و سۆنەر و برا بەڕێزانە ئەیکەن ئێمە زیاترم بۆ کاتی عەمەلیاتە مەسەلەن بەس هەر بۆ پیشاندانی بۆ بینەران سۆنەر بریتیە لە چی مەسەلەن لە بریتیە لەم دکتۆر عەفو ئەگەرچی ڕاتەگرم لێرە بۆ نمونە ئێستا گەر بتەوێت تەمەشایشی بۆری خوێنبەرەکانی من بکەی ئەتوانین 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 سەیرێکی سەیرێکەکەین و باشە بزانین پیشانمانەیە ئێرەوە پیشانمانەیە مەسەلەن هینەکە چۆنە بابەتەکە چۆنە حەزەکەی سەرم خەمە ئێرە یان سەرم خەمە ئەو سەر سەر بخەرە ئێرە مەسەلەن خەمە ئێرە بەسەر چاوم بێژەنا ببیت باشە جێڵەکە بەکارێهێنن ئەمان چییە؟ ئەمە بۆ کەمکردنەوەی بوونی هەوایە لە بینی کەلەی سۆنەرەکە و بۆ جیازەکە بۆی کە بە جوانی هەموو ئەو دەنگە ئەو باڵێن شەپۆلی دەنگیانی کە دروست دەبێت بە جیازەکە بچێتە ناو جسمی جەنابتەوە و وێنەکەمان بۆ بگەڕێنێتەوە هەر بۆی کە دڵنیا بینە مەسەلەن ئەمە جۆرێکی زۆر بچووکراوە و بەسیتە لە سۆنەر شتێک نییە کە هەتوانی دانیشی شەر نییە پاڵ شەر نییە پاڵکەوە مەسەن بریتە لە چی ئەمە مەسەن بۆی کە بۆری خوێنەکە بکرێت چکە زۆر کەس هەیە مەسەرەن هەستەکە مەسەن سۆنەر لەوانەیە مەسەن جیازێک بێ ترسناک بێ کێشەی بە دواوە بێ نەخەروان نییە دکتۆر لەبەرەوەی کە ئێمە لەگەڵ دووگیانیا مەسەلەی سۆنەرمان زۆر بیستووە بزڵت وەکو جەناب باس کرد ئەمە کەللەی سۆنەرەکەی ئەم وایەرە ڕەبتێکە وەکو جیازێکە وەکو لاپتۆپ وایە یانی شتێکی زۆر ئەوە نییە و هیچ زەرەرێکی بۆ نییە و هیچ مادەیەکی زیان بەخش نانێرێتە ناو جستەی مرۆڤەوە بۆ بۆری خوێن هەیە بۆ جەناب وتی بۆ کاتی سکڕانە هیچی زەرەرێکی بەتانی بە تایبەت سۆنەر چکە تەنها ئیش لەسەر لەرەلەری لەرەلەری قسە دەکات مەسەن لەرەلەری شەپۆلی دەنگ دەکات. ئێمە مەسەن لە کۆپزیشکیدان لە پشکنینی لیکەڕژێنەکان لیکەڕژێنەکان مەسەن بۆ هەتا بۆ هەندێک جۆری دەرزی مەسەن جۆری دەرزی لێری هەر لەژێر سۆنەرا لێری ئەوە شەرەکریان بڵێن بۆی کە بزانین لە کوێ بزانین لە کوێ ئەمە پەیوەندیدار بە جەڵتەی دەماخ ئەمە پەیوەندیدار بە ئەو بۆری خوێنەی کە خوێنە با بۆی بزانین تەسک بۆ تۆ تەسک نەوە تۆ یان چی ئەکا مەسەن ئێمە ئێستا محاولاکەین ئەگەر بکرێ مەسەلەن جیهازەکە مەسەلەن ئێستا ئەیبینی لێرە دەرەکەوێ بۆ ئێمە ئێستا مە بۆ ئێوە مەسەلەن ئەمە screen ێکی ڕەش و سپیە مەسەلەن ئێستا من لێرە ئەیبینم کە ئەمە خوێنەکە ئەڕوا و خوێنەکە ئەڕوا و لێرە مەسەلەن ئەمە دوو بۆری خوێن یەکیان ئەچێتە دەرەوە یەکیان ئەچێتە ناوەوە زۆر بە ئاسانی دیارە مەسەلەن کە زۆر بە واسی دیارە هیچ کێشەیەک نییە لە بۆری خوێنەکە ئەمەی پێشەوە ئەمەی دواوە ئەبینی هەتا جیازەکەش ئەجوڵێتەوە وەکو بڵێی نەبزێکی تایە ئەمە زۆر بە شێوەیەکی جوانی ئێستا ئەبینین هەتا جیازەکە بین لێرە مەسەن دەمارەکە بینین کە ئەجوڵێتەوە کە لی ئەیات ئێستا مەسەن بۆ ما ئێستا ئیتر لامان کاتە ئەمە جیازەکە مەسەن گەر بمەوێ سۆنەرەکە بۆم پێم بڵێ ئەمە ئەمەنە تەسک بوونەوە لە سەدا ئەمەنە تەسک بوونەوە لێرە هەیە و لە سەدا ئەوانە لەویا هەیە دکتۆر دوو شاخ خوێنبەر یەکێکیان لێرە کە ئێستا بەڕێزت دەست لەسەری داناوە یەکێکیان لەم بەرە لە چەپ و لە ڕاست بۆ پشکنینەکە هەر لایەکیان ببینین کێشە نییە هەر لایەکیان ببینین کێشە بەس عادەتەن هەردوو لا ئەکرێ باشە حەزەکەی فەرموو. هەردوو لا ئەکرێ کێشەمان نییە با تۆزێکی کە جێڵ بین باشە. بە هەمان شێوە ئەم بۆری خوێنی ڕاست و ئەمش بۆری خوێنی چەپ بۆ یەکەم جار ئەم بینین بە هەمان شێوە یانی کێشەیەکی وای نییە ئیتر ئەمە لە ڕاستی حسابات و کتاباتی زۆر تایە بەس بە شێوە ئاسانکراوەکەی ئەمەیە کە ئەمە هیچ شتێک نابینم زۆر باش کێشەیەکی وای تیا نابینین ئیتر ئەمە هەمان کاتە بۆ زۆر شتی تریش دەکرێت دکتۆر باو بۆ پاکەمەوە هیچ کێشەی نییە ئیشی ئەمەیە پاکردنەوە ئەمە ئیتر کردارەکە لێرەیە کۆتایی ئەگەر تێبینی بکەن جەنابتان وە کردارێکی با بڵین زۆر سادەیە کە ئەمە ئەکرێ ببێتە هۆی مایی کە مەسەنەن بتپارێزێت لە جەڵدەیەکی مێشک. با ئەو بەڕێزانەی کە پێویستیان بەم جۆرە پشکنینە هەیە کە بیکەن بۆ خۆیان فەرمووت لە سەروو تەمەنی 50 ساڵەوە ئەگەر کەسێک هیچ کێشەیەکی نەبێ وا باشترە سەردانێکی ئەگەر یەکێک کێشەی هەبوو مەسەن لە سەروو 50 ساڵە مەسەلەن جگەرە کێش بوو شەکری هەبوو بەرزی فشاری خوێنی هەبوو مەسەلەن لەو جۆرانە ئەوەی کە باسمان کرد ئەمە باشترە مەسەن شەش مانگ جارێ ساڵی جارێ سۆنەرێک مەسەلەن بۆ ئەو دەمارانە بکرێ زۆر بەڵام کاریگەرە بێ لە نەهێشتنی دروستبوونی جەڵتە. جەڵتە یان لە حاڵەتی زوو دەستنیشانکردنی زوو دەستنیشانکردنی ئەو تەسکبوونەوانەی کە ڕۆیان. باشە دکتۆر هەر لەسەر ئەم بابەتە کاتانەوە سەیری مێشک بکەن جگە لە مەسەلەی سۆنەر کە ئێوە سەیری بۆرەکانتان کرد بیستومانە CT scan و MRI هەیە کە خەڵک دەڵێن ئەشیعی تەنووری. ئەمەە وەکو فەحسی و بڵین وەکو screening بەکارهێنرێ یاخود بەکار ناهێنرێت؟ زۆربەی کات وەکو screening بەکار نانێ بۆ یەکێک کە هیچ کێشەی نەبێ بەکاری نە بەڵام عادەتەن زیاتر بۆ ئەوانە کەڵین کە دەستی پێکردووە تەسکبوونەوەکە و نیشانەی هەبووە نیشانەکانی کە باسمان کرد لە سەرەتاوە ئەگەر هەر کەسێک یەکێک لەو نیشانەی هەبوو ڕاستە ئەمەی بۆ کرێ بەڵام زۆربەی کات ئەوەی تریش مەسەلەن CT scan ە کە مادەیەکی تایبەتی ئەکرێتە ناو بۆری خوێن هێنەرەکەوە نەتیجەی ئەوە نەخۆشەکە ئەچێتە ناو جیهازی CT scan کە لێرە لای خۆماڵێن تەنوری ئیتر لەوە خۆی جیازەکە مەسەن software ەکەی تایە و با بڵێن بۆری خوێنەکان جیاکاتەوە لە بەشەکەی کە ئەو شوێنت پیشانەیە کە تەسک بۆتەوە کە گیراوە نەک هەر لە دەرەوەی مێشک لە ناو مێشکی شوشانتیات ینی ئەو شتێکی زۆر زۆر باشە بەس ئەویان لە ڕاستیە ئەگەر زۆر پێویست نەکا نەکرێ باشترە چونکە مادەی ئەشعەی X-ray تێدایە خۆ دەزانی ئەگەر زۆر بکرێ لەوانەیە زەرەرمەندی بە دوا بێ بەس بۆ یەکجار و دووجار زۆر کێشە دروست ناکات. ئەزانم کە بەتەمای نەشتەرگەریەک بکەی لەگەڵ دکتۆر ئاری هاوڕێتا کە team work ە ئەیکەن کە کەمێک تر لە خزمەتا بین بۆ بابەتەش بەڵام پرسیارەکانم کورتەکەمەوە باستان لە مەسەلەی چەوری خوێن کرد بۆ جەڵتەی دەماخ ئەو بەڕێزانەی کە فەحسێکی عامی خوێن ئەکەن کە ئەوش لە یەکەم ئەڵقە لەگەڵ دکتۆر بڕیارە کە هاوپیشە و هاوکاری جەنابتە باسمان کرد باسمان لە تەمەنەکان کرد کە لە تەمەنەکە ئەکرێت چەند ساڵ جارە دووبارە کرد ئەگەر کەسە ساخ سەلیم بێت دو ساڵ جارە دووبارەیە کاتەوە بە تایبەتی کەسێک خوار 20 ساڵ هیچ کێشێکی نەبێت پێویستی ئەسڵەن پێی نییە بۆ مەسلەی فەحسی خوێن ئێوە سەیری چیەکەن وەکو پزیشکانی دڵ و سنگ و بۆریەکانی خوێن کە جەناب پرۆفیسۆری بوارەکەیت. بەڵێ کە ئێمە نەخۆشێکە نێرین بۆ فەحسی خوێن جۆری ئەو فەحسە دیاریەکەین یانی کاڵی فەحسی خوێن یەک فەحسی خوێن نییە. مەسەلەن لەسەر CBC اعتماد ناکەن بە تەنها نەخێر شتی تر هەیە مەسەلەن جاریان دێ نەخۆش پێویستەکە لە فەحسی خوێنە تیبینی ورتری بۆ بکرێ فەحسی ورتری بۆ بکرێ بەڵام ئەوەی کە بە شێوەیەکی گشتی ناو خەڵکە بە ئەگە بەڵێن ئەو نەخۆشی کە خوێنێکی لێوەرەگرێ لە بۆریەکی دەستیەوە لە قاچیەوەی نێرە بۆ مەسەلەن وەکو فەحسێکی سەرەتایی دەرەکەوێ بۆ ئێمە سەیری ڕێژەی خوێنەکە ئەکەین بەرزی و نزمی، سەیری ڕێژەی خەپلەکانی خوێن ئەکەین، سەیری ڕێژەی خڕۆکە سپیەکان ئەکەین، سەیری هەندێ ڕێژەی تری لە نێو خوێنە جۆری خەپلەکان و گەورەی و بارستەیان و قەبارەیان ئەمانە هەمووی سەیرەکرێ بۆی لەسەر ئەوە بڵین step ی دوای ئەوە چییە؟ هەنگاوی دوای ئەوە چییە؟ چەوری خوێن بە هۆکارێکی مەترسیدار دادەنرێت بۆ تووشبوون بە جەڵتەی دەماخ. بەدڵنیام. بەڵام خەستبوونەوەی خوێن، ئەوەی کە خەڵکەکە ئەڵێ خوێنم زۆر زۆر خەستە، ئەویش ئەکرێ هۆکارێکی مەترسیدار بێ؟ ئەکرێ بەڵام بەڕاستی مەسەلەی خەستبوونەوەی خوێن تێرمێکی تۆزێ با بڵێین هەڵەیە بە هەڵە بەکاریەت. مەسەلەن جەنابت ئەمڕۆ تا ئێوارە بە ڕۆژووە بی، خوێن هین ناخۆی، ئاو ناخۆیتەوە، نسبەیەکی کافی ئاو ناخۆیتەوە، ئەگەر لە ئێستایا فاسێک کردووە لەوانەیە مەسەلەن خەستبوونەوەیەکە بێ لە خوێنتا. بەس ئەو نیشانەیە نییە تووشی نەخۆشی خوێن بووی. باشە یعنی مەسەلەی خەستبوونەوەی خوێن بە پێی کات و ژەمی خواردن و ئەمانە هەمووی نەخۆشیەکەەوەی کێجگەرە کێش بێ کێجگەرە کێش نەبێ کە تەمەنی هه ساڵە خەستبوونەوەی خوێنی هەیە مناڵێکە تەمەنی ده ساڵە ئەمانە دوو شتی زۆر فەرقی هەیە لەبەرەوە تێرمێکی زۆر هەستیارە بێ بە هەستیاری بەکار ئەمێ ئەو پرسیارە بکەم ئەگەر خەڵک خوێن ببەخشێت لە ڕووی زانستیەوە پیاوان توان لە ساڵەکە تا چوار جار بیبەخشن و ژنان دوو جار بیبەخشن کە بە پێی تەمەن و دووبارە تەندروستی نەخۆشیەکان هەمووی دەوری خۆی بەڵام بە شێوەیەکی گشتی پیاو توانێت چوار جار و ژن نەتوانێت ساڵەکە دوو جار خوێن بەخشێت ئەکرێت جەڵتەی دەماغمان پارێزێ؟ نەخێر ناکرێت هیچ پەیوەندی نییە هیچ پەیوەندیشی نییە لە هیچ پەیوەندی نییە بە هیچ پەیوەندیشی نییە مەسەلەن هەیە ئەڵێ من خوێنم زۆر خەستە پێیان وتم خوێن بە خوێن بە بەسەر چاو بەڵام نیشانەیەوە نییە گەر چارەسەری نەکەی ئەو خوێنیانەی ئەو خوێن بەخشینەی کە ئەیەی بە خەڵکێکی تر بپارێزێ لە جەڵتە و لە موشاکی ئەو جۆرە نەخۆشیانی کە دروست دەبێت نەتیجەی خەستی خوێن نەخێر. ئەوەی کە ماوەتەوە ئەم ئەڵقەیە باسی ناکەین بە ناچارە ڕووین بۆ ئەڵقەیەکی داهاتوو ماشاءاللە خەرمان بەرەکەتیان سەلامەت بێ ئەمەی کە لەبەردەستمانایە ئامێرێکە وەبزانم پێڵن لێزەر بۆ بەڵێ لەیزەر دەواری بەکاری هێنن لە ئەڵقەیەکی ترا لە خزمەت دکتۆر ئارام پرۆفیسۆر دکتۆر ئارام و هاوڕێ هاوپیشەکانی ئابین ئێستا من مایک و کامێرا بۆ جەنابی پرۆفیسۆر بەجێ هێڵم کە لەگەڵ دکتۆر ئاری مەجید نوری کە پێشتریش میوانمان بووە کار ئەکەن بۆ نەشتەرکەری teamwork بۆ نەخۆشێک من دواتر ئەگەڕێمە خزمەتتان بۆ کۆتایان بە بەرنامەکە لەگەڵمان. نەشتەرگەریەکی تێکەڵ با بڵین بە پێڵین teamwork. ئەمە لابردنی زراوە، نەخۆشێکە زراوی بۆ لابەین بە نازۆر وەکو teamwork ئەیکەین و دوای منیش کێشەیەکی سنگی هەیە نەخۆشەکە گرێیەکی هەیە لە بەشی لای ڕاست هەر هەمان شێوە بە نازۆر پشکنینی بۆ کرێ و محاولاکرێ هەر بە نازۆریش لەلایەن دکتۆرێکی نەشتەرگەری ترەوە دکتۆر ئارام بارام ئەو نەشتەرگەریی بۆ ئەنجام بدرێت ئەمەش لە طب با بڵێین لە پزیشکیە پێی وترێ teamwork واتە ئیشکردن بە گروپ بە تیم بۆی نەخۆشەکە دووجار بەنج وەرنەگرێ و دووجار تووشی کێشەکانی بەنج و خەتەریاتی بەنج نەبێت. ئێستا ئێمە خەریکین زراوەکەی بۆ لابەین بە ناسۆر چونکە ئەمە بەردی زراویشی هەبوو ئازار و ناڕەحەتی هەبوو دوای ئەمەش نازۆری سنگی بۆ کرێ و ئەوەی کە پێویستە لەلایەن دکتۆر ئارامەوە بۆی ئەنجام بدرێت. نووسابوو بە جگەرەکەوە چۆتە ناو جگەرەوە لێکردنەوەکەی زۆر زۆر ناڕەحەت بوو. ئەو محاوەلەکەین کۆتایەکەیەتی بە تەواوەتی لە ناوپۆشی جگەری جیا بکەینەوە و زراوەکە بێنینە دەرەوە. ئەمەش بەشی یەکەمی نەشتەرگەریەکەمان بوو کۆتایی پێهات بریتی بوو لە لابردنی زراو و بەردەکە ئەمە زراوەکەیە و ئەمەش بەردەکەیە توانیمان بە سەرکەوتی بۆی ئەنجام بدەین ئێستاش کاک دکتۆر ئارام بەشی دووەمی نەشتەرگەریەکە ئەنجام ئەدات ئەویش بریتیە لە کردنەوەی سنگی گرێی هەیە لەسەر سیەکانی ئێستا ئەویش دەست پێکات و ئینشاءاللە بە سەلامەتی. بۆ زانیاری بەڕێزتان ئەم بەڕێزەی کە ئێستا بەداخەوە تووشی جۆرێک لە نەخۆشی بووە کە گرێیەک هەیە لە بەشی ناوەڕاست و خوارەوەی سیڕاستی ئەمەش تۆزێک پێش ئێستا لەگەڵ بەڕێز کاک دکتۆر هەڵگور باسمان کرد یەکێکە لە ئاکامەکانی جگەرەکێشانی زۆر ئەم گرێیە کە دروست بووە لە بەشی خوارەوەی سیەکان یەگەر جەنابتان سیر بکەن لەسەر ڕسمەکە گرێیەکە بە شێوەی ئەو شێوەی کە هەیەی لە ئەشیعەکانە و لە سیتی سکانەکەیە کە دەرکەوتووە لەگەڵ ئەو زەرعی کە لێمان وەرگرتووە تووشی سەرەتان یا شێرپەنجەی سییەکان بووە بەداخەوە ئێمە چیەکەین ئێستا دوای ئەوەی کە چەند فاسێکی زۆری بۆ کراوە ئەم هاوڵاتیە دەرکەوتووە کە شێرپەنجەکە تەنها لەو دوو بەشەی سییەکەیەتی ئێمە هەڵەسین بە کردنەوەی ئەم لای ڕاستی سنگی لە ژێر بەنجی گشتیە لە ڕاستیە پاشان محاولە کەین ئەو بەشەی کە شێرپەنجە گرێ شێرپەنجەیەکەی تیا دروست بووە بۆی لابەرین. ئەمە نەشتەرگەریەکی گەورە دائەنرێ ئەگەر سەروو گەورەش نەبێ لە ڕاستیا بەپێی بەپێی پێناسەی پزیشکی بەڵام ئەوەیە ئەمە نەشتەرگەریەکە ئەگەر بتوانین بە پشتیوانی خوا ئەم گرێیە لابەرین هەمووی چانسی مانەوە و ژیانی ئەم هاوڵاتیە زۆر زۆر زیاد دەکات لە ڕاستیا. بە دڵنیاییەوە پاش ئەمەش لەوانەیە ئەم هاوڵاتیە بینێرین کە لە لای برا بەڕێزەکانمان لە بەشی ئۆنکۆلۆژی چارەسەری کیمیایی و تیشک وەرگێ چکە جەبەڕێزتان شارەزان کە نەشت کە چارەسەری شێرپەنجە لە هەموو بەشەکانی پزیشکیە. بە نەشتەرگەرییە، بە عیلاجی شیمیاوییە، بە تیشکە، هەندێ جۆری تری نەشتەرگەری و عیلاجیش هەیە کە بەیەکەوە ئەکرێ لە ڕاستیا. ئەمەی ئەم هاوڵاتییە جارێ کیمیایی وەرنەگرتووە، لەوانەیە دوای نەشتەرگەری پێویست کا و لەوانەیە پێویست نەکا، ئەمە ئەچێتەوە بەردەستی ئۆنکۆلۆجستەکە لە ڕاستیا و پاشان ئەوان قەرارەیەن کە بۆی بکەن یاخود بۆی نەکەن. ئەگەر ملاحەزە بکەن ئەمە نازور نییە، ئەمە کردنەوەیە، ئەکرێ ئەم نەشتەرگەریە بە نازوریش بکرێ، بەس لەبەر تایبەتمەندی ئەم نەخۆشە لەبەرئەوەی دوو نەشتەرگەری بۆ کراوە لە هەمان ڕۆژا نامانەوێت کاتی نەشتەرگەریەکەی دوور و درێژ بکەینەوە یا کاتی ئەو پەنجەی کە وەریەگرێ زۆری بکەین لەبەرئەوە ئەمە بە نازور نایکەین بە کردنەوەیە کردنەوەکەش لە ڕاستیا محاوەلەکەین مەسەلەن چەند بتوانرێت کەمتر بیکەینەوە سنگی. ئێستا بە دڵنیایەوەمە سی ئەم بەڕێزەمان دەرخستووە لە بەرژێر دەستمانایە ئێستا کە من دەزەبەمە ناو سنگی ئەم بەڕێزە گرێیەک هەست پێ ئەکەم لە بەشی ناوەڕاست و خوارەوەی سی ڕاستی ئەم بەرێزە کە بەپێی ئەم فەحسە سەرەتاییەی کە ئەیکەین بەداخەوە ئەم تووشی شێرپەنجەی سییەکان بووە. یەکێک لە باوترین هۆکارەکانی تووشبوون بە نەخۆشی بۆریەکانی خوێن کە جەڵتەی دڵ و جەڵتەی دەماخیشە بریتە لە نەخۆشی شەکرە، بەرزەفشاری خوێن و هەروەها نەخۆشی درێژخانەکانی تر گەر کۆنترۆڵ نەکرێت بەڵام ئەو دوانە زۆر زۆر باوە لەگەڵ مەسلەی جگەرە کێشانە کە ئەم بابەتە زۆر ئاماژەی پێدەدرێت بەڵام یەکێک تر لەو بابەتانە بریتە لە دانیشتن تەمەڵی کە ئەم بابەتە لە ژێر دەسەڵاتی خۆمانە لەبەرەوە لە ڕووی زانستیەوە ئاماژە پێدرێ کە مرۆڤ ئەگەر داشنیشت کارەکەی وای لێکرد ناچار بوو دانیشێ لە کاتژمێرەکە جارێک هەڵسێتە سەر پێ و ماوەی سێ هەتاوەکو پێنج خولەک پیاسە بکا. هەندێک بابەتی تر هەیە ناتوانین کۆنترۆڵی بکەین وەک چی؟ وەک هەڵکشان لە تەمەنی مرۆڤدا. لەگەڵ هەڵکشان لە تەمەنی مرۆڤدا مەترسی تووشبوونمان بە جەڵتەی دڵ و دەماغ زیاد دەبێت. هاوڕێیان ئەم مۆبایلەیان دا دەست من و وتیان هەندێک لە وێنەکان لێرەوە وەرەگرین. ئەو بەڕێزانەی کە تەمەنیان چۆتە سەروو 40 ساڵەوە و ژیانیان کۆنترۆڵ نییە، مەترسی تووشبوونیان بە جەڵتەی دڵ و دەماخ و نەخۆشە درێژخانەکانی تر زیاد دەکات. تەنانەت ئەو بەڕێزانەش کە ژیانیان کۆنترۆڵە هەندێک جار جەڵتەی دەماخ نایگرێتەوە کە لەوانەیە تووشیان ببێت. لەبەرئەوە پێویست دەکات کە بە شێوەیەکی ڕێکوپێک سەردانی پزیشک بکەین ساڵانە جارێک یان دوان بۆ دڵنیابوون لە تەندروستی لەشمان ئەگەرنا خوا نەخواستە لەناکاو بەهۆی جەڵتەیەکەوە ژیانمان خاو دەبێتەوە و لە خاڵێکدا بەم شێوەیە دەوەستێت. لەبەرئەوە بۆی ژیانمان لەناکاو بە گەنج و جوانی نەڕوات، بۆ کەمکردنەوە یان بۆ دابەزاندنی مەترسی تووشبوونمان بە نەخۆشی بۆرییەکانی خوێن، بە جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ، ئەو کارانەی کە پێویستە دەبێت بیکەین هەفتانە پێنج ڕۆژ لە ڕۆژەکا 30 خولەک کە کۆکراوەکەی بکاتە 150 خولەک و لەم کۆتایانە دەڵێن هەتاوەکو 300 خولەک وەرزشی پێڕۆشتنی خێرا، پاسکیل، مەلە یان شاخڕەوی بکەین. جگە لەوە سیستەمی خواردنمان ڕێکوپێک و کۆنترۆڵکراو بێت و هەوڵ بدەین فشارە دەروونیەکانمان جڵەو بکەین، دەست بگرین بەسەر فشارە دەروونیەکانمانە. هەر لە بابەت هۆکارە مەترسیدارەکان بۆ هەردوو نەخۆشیەکە و کۆمەڵێک نەخۆشی تری وەک شێرپەنجەی سیەکان بریتیە لە جگەرە کێشان وەک بۆمان باس کردن ئەو بەڕێزانەی کە جگەرە زیاترە کێشن مەترسی توشبوویان بەم نەخۆشیانە زیاترە. بەڵام ئەو بەڕێزانەی کە نێرگەلە دەکێشن، لە ڕووی زانستییەوە کێشانی هەر نێرگەلەیەک وەک کێشانی پێنج پاکەت جگەرە وایە یان سەد جگەرە وایە. لەبەرئەوە ئاگاتان لێبێت کە ئەڵێن نێرگەلە مەترسی لە جگەرە کەمترە ڕاست نییە، ئەو داتا و ژمارانەش هی ڕێکخراوی تەندروستی جیهانییە. وەک بۆمان باسکردن جگە لە هۆکارە جەستەیەکان، هۆکاری دەروونیش هۆکارە بۆ ئەوەی کە مرۆڤ تووشی جەڵتەی دڵ و دەماخ و نەخۆشی بۆرییەکانی خوێن بێت. لەبەرئەوە خوایاربێ. ئەڵقەی داهاتوو هەندێک لە ئەڵقەکانی تریش بە بەرنامەی چارە دەبێتە بێت بە پشکنینی ساڵانە بۆ تەندروستی دەروونی و تەندروستی مێشک. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ. من ئەچمە دەرەوە و ئێوەش بمێنن بە سەلامەت.